کاکە جلێ. یەکەم جار ئیتعاد. ئەو خەباتە باودەکەی بەس ڕاگەیاندن و لاعب. ئێوە سەبر بەکار. ئێوە سەبر بەکار. بەسیێرە خۆیش ناکەی بابا. کاکە ئومێد بەخوا ئەو تەقە تەقە ناکە. کاکە باقی باوە جەماعەتی. عمر بە نازە بەسکوڵات. ئەوە چۆ کاکە مێرەکە بنشوها کاکە کەس ناتەوە ئاواشی کەس ناتەوە ئەوە چۆ باشە نەفەر بخمە بە قوربان لايكي سيتم يدل. ئەوە داخلە سەر وەی بەڵێ عامر. ما هەکاری. بەرەوە نزیک بەرەوە. بینەران و خۆشەویستانی پەیجی پەیام سپۆرت، سڵاوتان لێبێت. خۆشحاڵین لە یاریەکی تری خولی پلەیەکی کوردستان پێتان گەیشتینەوە، یاری نێوان چوارقوڕنە و بازیان کە لە شاری هەولێر لە نێو یاریگای دووەمیانەی هەولێر بەڕێوە دەچێت. هەردوویانە لە ڕکابەری دان بۆ گەیشتن بە خولی نایابی کوردستان، بەهۆی ئەوەی کەوا یانەی چوارقوڕنە سزا دراوە ئەم یاریە دەبایە لە نێو یاریگای خۆی یاری بکە، بەڵام یاریەکە گواسترایەوە بۆ یاریگای دووەمی یانەی هەولێر. یانەی بازیان بە درێسی شینی ئاسمانی یاری دەکاتن و یانەی چوارقوڕنەش بە درێسی سەوز و سپی یاری دەکاتن. یاریەکە چەند خولەکێکی لێ بەڕێوە چووە، 2 خولەک و 20 سانیە لە یاریەکە تێپەڕ بووە. هێرشێکی ئەوتۆ یاریزانانی هەردوویانە بەدی نەکراوە، ئەمە لێدانێکی گۆشەیە. یاریزانانی بازیان هێرش دەبن بۆ ئەوەی بتوانن گۆڵێک تۆمار بکەن. یاریەکە درێژەی هەیە. بەڵێ تۆپ لە ناوەڕاستی یاریگایە. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە. هاوڕێ جەلال لەسەر لێدانێکی فاوڵە بۆ یانەی چوارقوڕنە. یاریەکانی کۆمەڵی یەکەمی خولی پلەیەکی کوردستان کۆتایی پێهاتووە. یانەی ئاکرێ توانی بگاتە خولی نایابی کوردستان. بەڵێمە لێدانی فاوڵەکە، ئۆ گۆڵ یەکەم، گۆڵ یەکەم بۆ یانەی چوارقوڕنە، گۆڵ یەکەم بۆ یانەی چوارقوڕنە. بەم ئەگەر یاریەکە بەم شێوەیە بەردەوام بێتن و یانەی چوارقوڕنە بتوانێت سەرکەوتن بەدەست بێنێ، لە پێشەنگی کۆمەڵەکەیدا بەهۆی ئەوەی کەوا 32 خاڵی کۆکردوتە، ئەگەر لەم یاریش سەرکەوتن تۆمار بکاتن خاڵەکانی دەبێتە 35 خاڵ. یانەی خانەقین لە پلەی دووەمدا بە 29 خاڵ و یانەی ڕانیە بە 28 خاڵ و بازیانیش بە 27 خاڵ لە پلەی چوارەمە. ڕکابەریەکە یەکجار بەهێزە لە کۆمەڵەی دووەم. بەدەر لەم یاریانەی کە ئەمڕۆ بەڕێوە دەچێ، هێشتا 2 هەفتەی تر لە یاریەکانی خولەکە دەمێنێ، ڕەنگە ڕکابەری تا کۆتا هەفتەکان بمێنێتەوە. لە خولەکی 5 یانەی چوارقوڕنە توانی گۆڵ یەکەم لە یاریەکە تۆمار بکات. گۆڵەکە یاریزان گەیلان بورهان بە لێدانی سەر تۆماری کرد لە بێ ئاگایی یاریزانانی هێڵی بەرگری یانەی بازیان. بێگومان یاریەکە بەهێزی زیاتر بەخۆی دەبینێت، چونکە هەردوویانە نایەنەوێت لە ڕکابەری گەیشتن بەنایە دوور بکەونەوە، بە تایبەتی بازیان کە ئەگەر بێت و لەم یاریە تووشی شکست بێتن بە تەواوەتی بێ هیوا دەبێت لەوەی کەوا گەیشتن بە خولی نایاب مسۆگەر بکاتن. لەم کۆمەڵەیە دەیانە بەشدارن و یاریەکانیش بە شێوازی دوو قۆناغ چوون و هاتن بەڕێوەچوو، هەم یانەکان لەگەڵ یەکتر یاری دەکەن، واتە هەر یانەیەک 18 یاری ئەنجام دەداتن، تەنها یەک یانە دەگاتە خولی نایابی کوردستان و تەنها یەک یانەش دادەبەزێت بۆ خولی پلە دووی کوردستان. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە. بەڵێ هێرشێکی یانەی بازیانە بەڵام یاریزانی ژمارە 25 مستەفا ئەمین ڕێگەی نەدا یاریزانەکە یانەی بازیان بگاتە شوێنی مەبەست بۆیە یاریزا ناوبژوان توانە عوسمان کارتی زەردی بەڕوودا بەرز کردەوە. لێدانێکی فاوڵە بۆ یانەی بازیان. بێگومان یاریەکە بۆیە گواستراوەتەوە یاریگای دووەم یانەی هەولێر و یاریەکەش بەبێ هاندەر بەڕێوە دەچێتن. بەهۆی ئەوەی کەوا یانەی چوارقوڕنە لە یاری ڕابردوو بەرامبەر ڕانیە کۆمەڵێک کێشە لە یاریەکە دروست بوو بەهۆی هاندەرانەوە و هاندەران لەگەڵ یەکتر بەڵێ ئەمە لێدانێکی گۆش فاولە بەڵێ گۆڵ یەکسانی بۆ یانەی بازیان خولەکی هەشت گۆڵ یەکسانی بۆ یانەی بازیان یاریزان ڕەوەند توانی گۆڵی یەکسانی بۆ یانەی بازیان تۆمارکە ڕکابەریەکە یەکجار بەهێزە تەنها هەشت خولەک بەسەر کاتی ئاسایی یاریەکەدا تێپەڕیوە هەردوویانە بە گۆڵێک یەکسانن چوارقوڕنە گۆڵێک، بازیان گۆڵێک، یارییەکە بەهێزییەکی زۆری بەخۆیەوە بینیوە، هەروەکو چاوەڕوان دەکرا، ڕکابەرییەکە یەکجار بەهێزە، بازیان نایەوێ خۆی بەدەستەوە بدا و چوارقوڕنەش دەیەوێ لەم یارییەوە گەیشتن بە نایاب تا ڕادەیەکی زۆر مسۆگەر بکاتن. یاریەکە درێژەی هەیە و جارێشتر هێرشێشترە بۆ یانەی چوارقوڕنە دەپچڕێتەوە. تۆپ لە ناوەڕاستی یاریگایە. گۆڵەکەی یانەی چوارقوڕنە یاریزان گەیلان بڕهان لە خولەکی پێنج تۆماری کرد و یاریزان ڕەوەند بەهادینیش لە خولەکی هەشت توانی ئەنجامەکە بۆ یانەی بازیان یەکسان بکاتەوە. یاریەکە درێژەی هەیە دەتوانین بڵێن لە دوو سەتایی ترین هێرش هەردوویانە توانیان گۆڵ تۆمار بکەن. تا ئێستا ئەنجامی یاریەکانی تریش بەبێ گۆڵ بەردەوامی هەیە کۆیە لەگەڵ سلێمانی یاری دەکاتن لە نێو یاریگای خۆی و ڕانیە لەگەڵ بابان لە نێو ڕانیە یاری دەکاتن و قەڵادزێ لە نێو یاریگای خۆی میوانداری ڕزگاری کردووە و هەڵەبجەی شەهیدیش لەگەڵ خانەقین لە دەربەندیخان بێگەیشتون. واتە ئەمڕۆ پێنج یاری ئەنجام دەدرێتن وا بڕیار بۆم یاریانە ڕۆژی چوارشەمە ئەنجام درێ بەڵام یاریەکان دوا خران وە لە کۆمەڵی یەکەمیش بەهۆیەوەیکەوە یانەیەک کەمتر بەشدار بووە یانەیەکیش کشایەوە بۆیە یاریەکان زووتر کۆتایی پێهات وا دیارە یاریزانان یانەی چوارقوڕنە داوای لێدانی سزا دەکەن و کاپتنی یانەی بازیانیش بەهۆی ئەو تۆپەی کە بەری کەوتووە داوای وەستاندنی یاریەکە دەکاتن. بەڵێ لە هەمان کاتدا لە خولی نایابی کوردستان دوو یاری بەڕێوە دەچێتن یاریەکان کاژمێر دوو نیو دەست پێ دەکاتن پێشمەرگەی هەولێر لە نێو یاریگای خۆی لە پیرمام میوانداری دەربەندیخان دەکاتن و نەورۆز ڕوبەڕووی هەولێر دەبێتەوە لە نێو یاریگای زانکۆ یاریەکان کاژمێر دوو نیو دەست پێ دەکات هێشتا دەستی پێ نەکردووە بەڵام یاریەکانی خولی پلە دووی خولی پلەیەکی کوردستان پێشخرا بۆ کاژمێر دوو یاریەکە درێژەی هەیە تۆپ لای یاریزانانی یانەی بازیانە بەڵێ هێرشێشترە بۆ بازیان بەڵام یاریزانی ژمارە 25 چوارقوڕنا مستەفا ئەمین تۆپەکەی دوورخستەوە هەڵدانی لە بۆ یانەی چوارقوڕنا. یاریەکە لە وەرزی زستانە بەڵام لە کەشێکی بەهاری دەتوانین بڵێین تیشکی ڕۆژ بە هێزێکی زۆرەوە لە نێو یاریگا دەدا لە هەمان کاتدا بایەکی فێنک بەر یاریزانان دەکەوێت یاریەکە لە کەشێکی دەتوانین بڵێین خۆش بۆ یاریزانانی هەردوویانە. ئەنجام دەدرێتن، هەرچەندە کەشوهەوای شوێنی هەردوویانە ساردترە لێرە، بەڵام خۆیان لەگەڵ کەشی یاریەکە گونجاندووە. یاریەکە بەردەوامی هەیە، هەڵدانی لایە بۆ یانەی بازیان. تۆپەکە دەگەڕێنەوە بۆ هێڵی بەرگری، ئێستاش هێرشێکی ترە بۆ یانەی بازیان. بەڵێ هێرشێشترە بۆ یانەی بازیان، لێدانی گۆڵ بۆ یانەی چوارقوڕنە. یاریەکە لە خولەکی سێزدەیە و تاوەکو ئێستا بە گۆڵێک هەردوویانە یەکسانن و ئەنجامی یاریەکانی دیکەش تاوەکو ئێستا بەبێ گۆڵن. بەڵێ هێرشێکی تر بۆ یانەی چوارقوڕنە، بەڵام گۆڵ پارێزی یانەی بازیان یانەکەی ڕزگار کرد لە گۆڵ تۆمارکردن. سعد ڕەبیع تۆپەکەی جێڕایەوە لە کاتێکدا یاریزان ساڵح جمعە خەریک بوو چوارقوڕنە بە گۆڵی دوم پێش بخاتن، بەڵام سعد ڕەبیع توانی تۆپەکە بگێڕێتەوە و یانەکەی لە گۆڵی دووەم کە لی تۆمار بکرێ ڕزگاری کرد. هێرشێکی یانەی بازیانە، بەڵام بەرگریکارانی یانەی چوارقوڕنە نایانەوێ خۆیان بەدەستەوە بدەن. بەڵێ تۆپەکە بەردەوامی هەیە لە لای یاریزانانی یانەی بازیان. لێدانی گۆڵ بۆ یانەی چوارقوڕنە، یاریزانی ژمارە 25 مستەفا ئەمین جێبەجێ دەکاتن. ئاسۆ محەممەدیش لە نێو گۆڵەوەیە، گۆڵپارێزی یانەی چوارقوڕنە. یاریزانێکی یانەی چوارقوڕنە کەوتووە، بۆیە یاریەکە دەوەستێت. بەڵێ یاریەکە دەست پێ دەکاتەوە. ئەنجامی یاریەکە هەر بە ئەنجامی 1-1 بەیەکسانی بۆ هەردوویانە بەردەوامە. یاریزان گەیلان بڕهان لە خولەکی پێنج توانی گۆڵی یانەی چوارقوڕنە تۆمار بکاتن و یاریزان ڕەوەند بەهادین لە خولەکی هەشت توانی ئەنجامەکە بۆ بازیان یەکسان بکاتەوە. هێرشێشترە بۆ یانەی بازیان. بەڵێ جارێشتر تۆپ لە لای یاریزانان یانەی بازیانە. محەممەد هەڵدانی لە بۆ یانەی بازیان. ئۆڤەرێک لەلایەن یاریزان محەممەد، گۆڵپارێزی یانەی چوارقوڕنە کۆنتڕۆڵی دەکات. ئاسۆ محەممەد، ئاسۆ تۆپەکەی لەلایە. بێگومان هەردوویانە خاوەنی هاندەرێکی زۆرن، بە تایبەت یانەی چوارقوڕنە کە لە یاریەکانی ڕابردوو بە تایبەتی لە نێو یاریگای خۆی سیمایەکی جوانی هاندەرانی نیشانداوەکەوە ڕێژەیەکی یەکجار زۆری هاندەران لە یاریەکان ئامادە بوون، ئەمەش پاڵپشتێکی باش بۆ یانەکە تاوەکو. ئەنجامەکان باش بێ. بەڵێ هێرشێکە بۆ یانەی چوار قوڕنە، گۆڵی دووەم، گۆڵی دووەم بۆ چوار قوڕنە، گۆڵی دووەم بۆ چوار قوڕنە لە خولەکی 17. جارێشتر لە بێ ئاگایی یاریزانانی یانەی بازیان، یاریزان ڕافع خەڵەف لە خولەکی 17 توانی گۆڵی دووەم بۆ یانەی چوارقوڕنە تۆمار بکات. هەروەک وتم یارییەکە ڕکابەرێکی زۆری پێوە دیارە، بەهێزیەکی زۆری پێوە دیارە، هەردوویانە گۆڵ تۆمار دەکەن و چێژ دەبەخشن بە هاندەرانی یاریەکە. بەڵێ یاریزان ڕافع خەڵەف توانی گۆڵی دووەم بۆ ببورن یاریزان ساڵح جمعە، ساڵح جمعە توانی گۆڵی دووەم بۆ چوارقوڕنە تۆمار بکاتن. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە، ئەنجام دووبێکە بۆ بەرژەوەندی یانەی چوارقوڕنە. بێگومان ئەمە ئەنجامێکی زۆر باش دەبێت بۆ یانەی چوارقوڕنە بەهۆی ئەوەی زیاتر لە خولی نایاب نزیک دەبێتەوە. ڕەنگە ئەگەر ئەنجامی یاریەکانی تر بە تایبەتی یاری خانەقین لە بەرژەوەندی ئەو بێتن، چوارقوڕنە بتوانێ لە دوو یاری داهاتوو ئەرچی ئاسانتر بێ تاوەکو بگات بە خولی نایابی کوردستان، هاوشانی یانەی ئاکرێ کەوا ئەمساڵ لە خولی پلەیەکی کوردستان توانی بگاتە خولی نایاب. ئاکرێ پێشتر وەرزێک لە خولی نایاب یاری کردو بەڵام ڕاستەخۆ دابەزی بۆ خولی پلەیەک، جارێشتر ئەم وەرزە گەڕایەوە خولی نایابی کوردستان. یاریەکە بەردەوامی هەیە بەهێزێکی زۆر لە نێوان هەردوویانە. یاریزان ڕافع خەڵەف تۆپەکەی لایە، هێرشێکە بۆ یانەی بازیان بەڵام بۆ دەستی گۆڵچی ئاسۆ محەممەد تۆپەکەی کۆنتترۆل کرد. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە لە خولەکی نۆزدەین، چوار قوڕنا بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێشە. یاریزان گەیلان بڕهان لە خولێکی پێنج توانی گۆڵ یەکەم بۆ چوار قوڕنە تۆمار بکات، دواتر یاریزان ڕەوەند بەدین لە خولە چێشت ئەنجامەکە یەکسان کردەوە، بەڵام دواتر یاریزان ساڵح جمعە گۆڵی دووەمیش تەواو هێرشێکە بۆ یانەی چوار قوڕنا، نزیک بوو لەوەی کەوا گۆڵی سێم تۆمار بکاتن، بەڵام سعد ڕەبیع توانی تۆپەکە کۆنتترۆل بکات. هێرشێکی ترە بۆ یانەی بازیان بەڵام تۆپەکە پسڕێندرا. هەردوویانە بەڵێ ناوبژیوان توانە عوسمان یاریەکە ڕادەگرێت بەهۆی ئەوەی کەوا یاریزانێکی یانەی چوارقوڕنە کەوتووە، بزانم ساڵح جمعەیە ئەو یاریزانێک کەوا توانی گۆڵی دووەم لە یاریەکە تۆمار بکاتن و تیمی پزیشکی یانەکەش هاتنە نێو یاریگە بۆ ئەوەی لە تەندروستی یاریزانەکان دڵنیابنەوە. بەڵێ یاریەکان درێژەی هەیە، ئەنجامی یاریەکانی تر 0-0، تەنها کۆیە توانیوێتی گۆڵێک تۆمار بکاتن لە بەرامبەر یانەی سلێمانی. ئەگەر بەم ئەنجامە بە یانەی سلێمانی تەواو لە دابەزین بۆ خولی پلە دوو نزیک دەبێتەوە بەهۆی ئەوەی کەوا هەردوویانە لە کۆتایی ڕیزبەندن. کۆیە و سلێمانی هەردووکیان خاوەنی هەشت خاڵن، کۆیە بە پێش سلێمانی دەکەوێتەوە، ئەنجامی یاری نێوانیشان خزمەت بەو یانەی دەکات لە دوو هەفتەی داهاتوو تاوەکو کۆیە لە خولی پلەیەک بمێنێتەوە و سلێمانیش دابەزێت بۆ خولی پلە دووی کوردستان. پارساڵ یەکێت تۆپی کوردستان یانەی سلێمانی دوای ئەوەی چەند ساڵێک بوو دابڕابوو لە خولەکانی کوردستان گێڕایەوە بۆ بە بڕیارێک بۆ خولی پلەیەکی کوردستان، بەڵام ئەمساڵ سلێمانی نەیتوانی ئاستێکی باش ئەنجامی باشی هەبێتن، بۆیە ئەگەر بەم ئەنجامە بێتن تاوەکو ئێستا سلێمانی لە کۆتایی ڕیزبندی ئەم کۆمەڵەیە دەمێنێتەوە و هاوشانی یانەی بەردەڕەش کە بە هەمان شێوە لەلایەن یەکێت تۆپی کوردستانەوە سەرخرا بۆ خولی پلەیەکی کوردستان دادەبەزن بۆ خولی پلە دوو بۆ ئەو شوێنەی کە لێی بوون. یاریەکە درێژەی هەیە، یاریزانێکی بازیان کەوتووە، پێدەچێ بەهۆی پێکانەوە نەتوانێت درێژە بە یاریەکەی دەبڵێ یاریزانێشتر لە شوێنی ئەو گۆڕانکاری پێدەکرێتن. یاریزان سەربەست حوسێن نەیتوانی یاریەکە تەواو بکاتن و یاریزان هەواڵ کەریم دێتە شوێنی بۆ ئەوەی لە شوێنی ئەو درێژە بە یاریکردن بداتن و یاریزانی خاوەن گۆڵی دوم یانەی چوار قڕنەش ساڵح جمعە بە هەمان شێوە لە دەرەوەی یاریگایە دەیەوێت بێتەوە نێو یاریگا. گۆڕانکاریەکی خێرا بەهۆی ئەوەی کەوا یاریزان سەربەست حوسێن تووشی پێکان هات، تۆپ لە لای یاریزانی ژمارە 11 لە یانەی بازیان بوو، بەڵام هەڵدانی لە بۆ یانەی چوارقوڕنا. یاریەکان درێژەی هەیە، هەروەکوتمان لە کۆی پێنج یاری تەنها لە دوو یاری گۆڵ تۆمار کراوە. لە ئەو یاریەی کە ئێمە بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆتانی دەگوازینەوە لە page ی پەیام سپۆرت لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک، یانەی چوارقوڕنە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێشە و لە سەر یاریگای خۆشی کۆیە بە گۆڵێکی بێوەڵام لە پێش یانەی سلێمانیا. تەواوی ئەنجامەکانی تر 0-0، هیچ بە هیچ. هێرشێکی ترە بۆ یانەی چوارقوڕنە، بەڵام تۆپەکە پچڕا. بەڵێ تۆپ بۆ نێو دەستی گۆڵپارێزی یانەی چوارقوڕنە مهند جەبار. ببورن کە لە ناوهێنانی لە سەرتاوە هەڵەمان کرد بەهۆی ئەوەی کەەوە ئاسۆ محەممەد لە یەکەم ناو نووسراوەکەەوە گۆڵپارێز زیاتر لە یەکەم ناو دەنووسرێ، هەرخۆی وایە، بەڵام دیارە ئاسۆ محەممەد یەکەم ناو لە لیستی ناوبژیوانان، لیست ئەو لیستەی کەوا لای ناوبژیوانی چوارەمە نووسراوە، بۆیە مهند جەبار ژمارە 50 گۆڵپارێزی یانەی چوارقوڕنە. لێدانێکی فاوڵ بۆ یانەی بازیان. هاندەرێکی زۆری بە تایبەتی یانەی چوارقوڕنە لە دەرەوە چاوەڕێی یاریەکە دەکەن و لەسەر دیوارەکان و لەسەر پەیژەکان سەیری یاریەکە دەکەن. لێدانێکی گۆشە بۆ یانەی بازیان، یاریزان ڕافع خەڵەف تۆپەکە جێبەجێ دەکات بۆ نێو هێڵی سزا، نزیک بوو لەوەی کەوا تۆپ ڕێگای گۆڵ بگرێت، بەڵام وا دیارە جارێشتر لێدانی گۆشە بۆ یانەی بازیان. یاریەکە بەردەوامی هەیە، گەیشتونەتە خولەکی 25، سێ گۆڵ لە یاریەکە تۆمار کراوە، چوارقوڕنە خاوەنی دوو گۆڵە و بازیان خاوەنی گۆڵێکە. بەڵێ تۆپە وەستاوەکان بۆ یانەی بازیان مەترسی دروست دەکات، لەگەڵەوە یاریزانێکی بازیان کەوتۆ، بەڵام ناوبژیوان درێژە بە یاریەکە دەدات. تۆپ بۆ نێو دەستی گۆڵ پارێزی یانەی چوارقوڕنە مهند جەبار تۆپەکەی خستە دەرەوە بەهۆی ئەوەی کەوا یاریزانێکی یانەی بازیان کەوتووە. دوای کەمتر لە دوو خولەکی تر یاریەکانی هەفتەی 23 خولی نایابی کوردستانیش دەست پێ دەکات. ببورن، یاریەکانی هەفتەی 21 خولی نایابی کوردستان. دوو یاری ئەمڕۆ بەڕێوە دەچێ و سێ یاریش ڕۆژی هەینی و دوو یاریش ڕۆژی شەممە. لە ئێستادا پێشمەرگەی هەولێر ڕووبەڕووی دەربەندیخان دەبێتەوە، نەورۆزیش ڕووبەڕووی هەولێر دەبێتەوە و سبەی هەینیش برایەتی میوانداری زاخۆ دەکات، سۆران میوانداری هەندرێن دەکات، ئاڕات دەبێتە میوانی سیروانی نوێ. هێرشێکە بۆ یانەی چوارقوڕنە، فاوڵێکی ڕاستەوخۆ، لێدانێکی ڕاستەوخۆ بۆ یانەی چوارقوڕنە. ڕۆژی شەمەش هەر لە خولی نایابی کوردستان لە هەفتەی 21 سەی سادق میوانداری شەقڵاوە دەکات لە نێو یاریگای خۆی، سەی سادق بە پاڵپشتی هاندەرانی و شێروانەش میوانداری دهۆک دەکات. یاریەکانیش تەواو یاریەکان لە کاژمێر 2:30 بەڕێوە دەچن. یانەی چەمچەماڵیش ئەم هەفتەیە لە خولی نایابی کوردستان پشوو دەبێت. بەڵێ لێدانی فاوڵ لێدانێکی ڕاستەوخۆیە جێبەجێ دەکرێت. یاریزان ڕافع خەڵەف تۆپەکە بەرەو پێشەوە دێنێ، هێرشێکی هەڵگەڕاوەی خێرایە بۆ یانەی بازیان. توانا عوسمان فاوڵ ئەژمار دەکات و کارتێکی زرد بەرز دەکاتەوە بەڕووی یاریزانی ژمارە 15 یاریزان یعقوب ئەیوب. یاریزان یعقوب ئەیوب دووەم کارتی زەردی لە یاریەکە بەڕوودا بەرز دەکرێتەوە. دوو یاریزانی یانەی چوارقوڕنە لە یاریەکە کارتی زەردیان بەڕوودا بەکار هاتووە. بەڵێ لێدانێکی ڕاستەوخۆیە بۆ یانەی چوار یانەی بازیان. بازیان چاوی لەوەیە لە لێدانە تۆپە جێگیرەکان ئەنجامەکە یەکسان بکاتەوە. تۆپەکە بۆ دەرەوە چوو، یاریزانی ژمارە 24 ڕەوەند بەهادین خاوەن گۆڵ جێبەجێ کرد، بەڵام تۆپەکە بەسەر ستون چووە دەرەوە یاریگا. لێدانی گۆڵ بۆ یانەی چوارقوڕنە مستەفا ئەمین جێبەجێ دەکات لە شوێنی گۆڵپارێز. ئەمڕۆ لێدانەکانی گۆڵ کە تایبەتە بە گۆڵپارێز، گۆڵپارێز خۆی جێبەجێی ناکات، یاریزانی ژمارە 25 مستەفا ئەمین لە شوێنی جێبەجێ دەکات. یاریەکە بەردەوامی هەیە، تۆپ لای ڕافع خەڵەفە، هێرشێکی تری یانەی بازیانە. هاوڕێ جەلال لە پێش بەرگریکارانەوە ڕێگە نادات یاریزانانی بازیان لە گۆڵەکەی نزیک ببنەوە. هێرشێکە بۆ یانەی بازیان، بەڵام تۆپەکە دەبچڕێندرێ. هاوڕێ جەلال تۆپەکەی لایە یوسف عەلا تۆپەکە وەردەگرێتەوە. فاوڵ بۆ یانەی چوارقوڕنە. یاریەکە بەردەوامی هەیە، نیو کاژمێر لە یاریەکە تێپەڕیوە. چوارقوڕنە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش یانەی بازیانەوەیە. ئەنجامەکە خزمەت بە چوارقوڕنە دەکات تاوەکو بگات بە خولی نایابی کوردستان. هێرشێکە لێدانێکی سەر، بەڵام تۆپەکە بەرز بوو بۆ دەرەوە. بەڵێ یاریەکە بەردەوامیە. یاریەکە بەردەوامی هەیە، هێرشێکە بۆ یانەی بازیان. بەڵێ ئۆ گۆڵی دووەم بۆ یانەی بازیان، سامان شێرزاد لە خولەکی 31 گۆڵی دووەم و یەکسانی بۆ یانەی بازیان. هەروەکو لە سەرەتاوە هەردوویانە بە ڕکابەرێکی بەهێزەوە هاتوون. سامان شێرزاد. گۆڵکاری خولەکەیە خاوەنی 11 گۆڵە لە یانەی بازیان گۆڵێکی جوانی تۆمار کرد لە یاریەکە ئێستا ئەنجامەکە جارێشتر یەکسان بووە بێگومان ئەمە جۆش خرۆشی زیاتر بە هەوادارانی هەردوویانە دەداتن لەگەڵ ئەوی وا بڕیار بووکەوە یاریەکە بەبێ هاندەر بەڕێوە بچێ بەڵام ئەوەی کە دەیبینین لەسەر پەیژەکانی یاریگا بەشێکی زۆری خەڵکێکی زۆر لەسەر پەیژەکانی یاریگایدا لە ستافیانەکان بن یاخود ڕۆژنامەنووسان یاخود کەسی تر بەڵێ یاریەکە بەردەوامی هەیە تۆپ لە یارزانانی چوار قوڕنەیە ئەنجامیش بە دوو گۆڵ بۆ هەردوویانە یەکسانە چوار قوڕنە دوو گۆڵ بازیان دوو گۆڵ یاریەکە لە خولەکی 33ەیە بە هەڵە تۆپ لای یاریزانانی چوار قوڕنەیە لێدانێکی بەهێز بەڵام گۆڵ پارێزیانی چوار قوڕنە تۆپەکەی کۆنتترۆل کرد یاریزان ساڵح جمعە تۆپەکەی جێبەجێ کرد سعد ڕەبیع تۆپەکەی بە ئاسانی گرتەوە. لێدانی فاوڵ بۆ یانەی بازیان لەسەر یاریزان ساڵح جمعە خاوەنی گۆڵی دووەم یانەی چوار قڕنە بەڵێ یاریزان محەممەد هەواڵ فاوڵ بۆ یانەی چوارقوڕنە لەسەر کاپتنی یانەی بازیان یاریزان سۆران حوسێن فاوڵێکە لە ناوەڕاستی یاریگە هاوڕێ جەلال و مستەفا ئەمین لەسەر تۆپن. یاریەکە هاوشێوەی یاری چوون کە لە نێو بازیان بەڕێوەچوو بەهێزێکی زۆری بەخۆیەوە بینیوە ڕکابەریەکان لەم کۆمەڵەیە یەکجار یەکجار بەهێزە بەڵێ مستەفا ئەمین تۆپەکە جێبەجێ دەکات بۆ نێو هێڵی سزا تۆپ بۆ دەرەوە. تۆپ چوە دەرەوە. هەروەک وتمان ڕکابەری گەیشتن بە نایاب لەم کۆمەڵەیە کە کۆمەڵەی دووەمە یەکجار بەهێزە پێش ئەم یاریە چوارقوڕنە خاوەنی 32 خاڵە لە پێشەنگی کۆمەڵەکەیە لە ئێستادا خاڵەکانی بۆ 33 خاڵ بەرز دەبێتەوە گەر بەم ئەنجامە یاریەکە کۆتایی پێبێ هێرشێشترە بۆ یانەی چوارقوڕنە بەڵام لێدانی گۆشە بۆ یانەی چوارقوڕنە خانەقین لە پلەی دووەمە بە 29 خاڵ ڕانیە بە 28 خاڵ لە پلەی سێیەمە و بازیان بە 27 خاڵ لە پلەی چوارەمە. ناوم بینە. یاریەکە بەردەوامی هەیە و لێدانێکی گۆشەیە بۆ یانەی چوارقوڕنە ساڵح جمعە جێبەجێ دەکاتن خاوەنی گۆڵی دووەمی یانەی چوارقوڕنە. بەڵێ لێدانی گۆشە جێبەجێ دەکرێت بەڵام گۆڵپارێزی بازیان تۆپەکەی دوور خستەوە جارێشتر تۆپ لای یاریزانان یانەی چوارقوڕنەیە تۆپەکە وەردەگیرێتەوە هێرشێکی هەڵگەڕاوەیە بۆ یانەی بازیان هێرشێکی خێرایە ڕافع خەڵەف ڕافع خەڵەف لێدانێک بەڵام گۆڵپارێزی یانەی چوارقوڕنە تۆپەکەی گێڕایەوە موهەنەد جەبار لێدانێکی بەهێز بوو لەلایەن یاریزان ڕافع خەڵەف بەڵام موهەنەد جەبار تۆپەکەی گێڕایەوە. یاریەکە بەردەوامە و هەردوویانە ئامانجی سەرکەوتنیان لە یاریەکە هەیە بەهۆی ئەوەی کەوا ئەگەر بێت و بازیان سەرکەوتن تۆمار بکات نەک هیوای سەرکەوتن بۆ خۆی بەڵکو بۆ یانەکانی تریش یانەکانی ڕانیە و خانەقین نوێ دەکاتەوە و لە ئەگەری سەرکەوتنی یانەی چوارقوڕنەش دەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر چوارقوڕنە بۆ نایاب سەردەکەوێت یاخود مسۆگەری دەکات سەرکەوتن بۆ خولی نایاب. بەدەر لەم هەفتەیە کە یاریەکان بەڕێوە دەچێت هەر پێنج یاری لەم یەک کات ئەنجام دەدرێن دوو هەفتە لە یاریەکان دەمێنێت. هەر یانەیەی بەم یاری ئەمڕۆوە 16 یاری ئەنجام داوە بەڵێ تۆپ لای مستەفا ئەمینە یاریەکە دەست پێ دەکاتەوە تۆپ لە ناوەڕاستی یاریگایە. بەڵێ هێرشێکی ترە بۆ یانەی بازیان بەڵام گۆڵپارێز مهەنە جەبار تۆپەکەی کۆنتترۆل کرد. یاریەکە بەردەوامی هەیە لە خولەکی 37 یاریەکە ئەنجام 2-2 یەکسانیە بۆ هەردوویانە. ئەگەر بە خێرایی ئاماژە بە ئەنجامی یاریەکانی تریش بدەم یانەی کۆیە توانیوەتی گۆڵێک لە یانەی سلێمانی تۆمار بکات و یانەی خانەقینیش گۆڵێکی لە هەڵەبجە تۆمار کردووە کەواتە ئەم ئەنجامە زیاتر خزمەت بە یانەی خانەقین دەکات بەهۆی ئەوەی کەوا بە گۆڵێکی بێوەڵام لە پێش یانەی هەڵەبجەوەیە. خانەقین لە خانەی دووەمە و بەبردنەوەی بەو ئەنجامەی ئێستا کە لە پێش یانەی هەڵەبجەیە خاڵەکانی بۆ 32 خاڵ بەرز دەبێتەوە جیاوازیەکەی لە سێ خاڵەوە لەگەڵ یانەی چوارقوڕنە بۆ خاڵێک کەم دەکاتەوە. و ئەنجامی یاریەکانی تریش تاوەکو ئێستا سفر سفرە. هەڵدانی لایە بۆ یانەی چوارقوڕنە هێرشێکە بۆ یانەی چوارقوڕنە بەڵام تۆپەکە دەپسڕێندرێت ئێستا لای یاریزانانی یانەی بازیانە یاریەکە بەردەوامی هەیە تۆپێکی درێژ بۆ ڕافع خەڵەف بەڵێ هێرشێکی یانەی بازیانە محەممەد بۆ ڕافع بەڵام هاوڕێ جەلال لێی دەدات و فاوڵ لە شوێنێکی دەتوانین بڵێین تا ڕادەیەک مەترسیدار نزیک لە هێڵی سزای یانەی چوارقوڕنە بەڵێ لێدانێکی ڕاستەوخۆیە بۆ یانی بازیان ڕافع خەڵەف لەسەر تۆپ دەبێ و لێدانە ڕاستەوخۆیەکە جێبەجێ دەکات. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە لێدانێکی ڕاستەوخۆیە بۆ یانەی بازیان ناوبژیوانیش دیواری یاریزانانی یانەی قوڕنا ڕێک دەخات و پێیان دەڵێت لەوە زیاتر نێنە پێشەوە. بەڵێ. هەواڵ کەریم لێدانەکە جێبەجێ دەکات بەسەری یاریزانێکیانی چوارقوڕنە دەکەوێت و تۆپ دەچێتە لێدانی گۆشە. لێدانی گۆشە بۆ یانەی بازیان یاریەکە درێژەی هەیە لەم جێمە تەنها پێنج خولەک ماوە بێ لە کاتی زیادکراوی یاریەکە لێدانی گۆشەیە و جێ بەجێ دەکرێت بەڵێ یاریزان مستەفا ئەمین تۆپەکە دوور دەخاتەوە لێدانێکی بەهێز بە بەر یاریزانێکی چوار قوڕنە کەوت و هێرشێکی هەڵگەڕاوەیە هێرشێکی هەڵگەڕاوەیە بۆ یانەی چوارقوڕنە بەڵام یاریزانانی بازیان تۆپەکە وەردەگرنەوە و خەریک بوو گۆڵپارێز بە هەڵا لە جیاتیەوەی تۆپ بۆ یاریزانانی خۆیان بنێرێت بۆ یاریزانانی چوارقوڕنەی بنێرێت بەڵێ ڕافق خەڵەب تۆپێک بە سەر مستەفا ئەمین تۆپەکە دوور دەخاتەوە یاریەکە بەردەوامی هەیە هاوڕێ جەلال هاوڕێ ساڵانێکی زۆر لە خولی نایابی کوردستان یاری کردووە لە ڕیزەکانی پێشمەرگەی هەولێر و پێشمەرگەی سلێمانی. بەڵێ محەممەد تۆپەکەی لایە هەڵدانی لا بۆ یانەی چوار قڕنا. جارێشتر هەڵدانی لا بۆ یانەی چوارقوڕنە لەم جێمە تەنها چوار خولەک لە کاتی ئاسایی ماوە بێ لە کاتی زیاد کراو ئەنجامیش بە دوو گۆڵ بۆ هەردوویانە یەکسانی درێژەی هەیە. بەڵێ هێرشێشترە بۆ یانەی چوارقوڕنا لێدانی گۆشە لێدانی گۆشە بۆ یانەی چوارقوڕنا. گۆڵەکانی یانەی چوارقوڕنە گەیلان بڕهان و ساڵح جمعە تۆماریان کردووە. و گۆڵەکانی یانەی بازیانیش ڕەوەند بەهادین و و سامان شێرزاد تۆماریان کردووە. یاریەکە بەردەوامی هەیە بە دوو گۆڵ بۆ هەردوویانە. بەڵێ لێدانێکی گۆشە بەڵام گۆڵپارێزی یانەی بازیان دووری خستەوە هەڵدانی لا بۆ یانەی چوارقوڕنە. یاریەکە بەردەوامی هەیە. بەڵێ لێدانی فاوڵ بۆ یانەی چوارقوڕنە بێگومان هەمووان حەزیان دەکرد ئەم یاریە لە کەشێکی پڕهاندەری لە کەشێکی تەواو جیاواز ببیندرابا بەڵام بەهۆی ئەوەی کەوا هاندەران کەمێک پشێوی لە نێویان دروست بوو لە نێوان لە یاری نێوان چوار قوڕنە و بازیان بۆیە یاریەکە گواسترایەوە شاری هەولێر و بەبێ ئامادەبوونی هاندەر بەڕێوە دەچێ ئەگەر نا هەمووان حەزیان دەکرد ئەو دیمەنە جوانانەی هەموو هاندەرانی چوار قوڕنە بەیەکەوە لە نێو یاریگای خۆیان ببیندرابا. بەڵێ لێدانێک لەلایەن هاوڕێ جەلال بەڵام تۆپەکە لەلایەن بەرگریکارانی یانەی بازیان دوورخرایەوە ڕافع خەڵەف تۆپەکەی لایە بەڵام تۆپەکەی لێ وەردەگیرێتەوە بە هەڵا بۆ یارزانانی یانەی بازیان هێرشێکە و تۆپ لە نێو ڕاستی یاریگا ئاڵوگۆڕی پێدەکرێت لەلایەن یاریزانانی یانەی بازیانەوە. ئۆفساید ئۆفساید واتە لێدانی هەڵە بۆ یاریزانانی یانەی چوارقوڕنا. کاتی ئاسایی یاریەکە لە نیوەی یەکەم بەرەو کۆتایی دەچێت ناوبژیوان ئامادەکاری دەکات بۆ ئەوەی کاتی زیادکراو کەوا سێ خولەکە بەرزی بکاتەوە. بەڵێ لێدانی گۆڵ بۆ یانەی بازیان لێدانی گۆڵە بۆ یانەی بازیان گۆڵپارێز تۆپ بۆ بەرگریکارانی یانەکەی دەنێرێت و ئەوانیش بەرەو ناوەڕاستی یاریگا دەیهێنن هێرشێکە بۆ یانەی بازیان. بەڵێ هەروەکو باسمان کرد یاریەکە بە دوو گۆڵ بۆ هەردوویانە بەردەوامی هەیە ڕافع خەڵف تۆپەکەی لایە هێرشێکە بۆ یانەی بازیان ڕافع بۆ حەمە محەممەد محەممەد لێدانێکی بەهێز بەڵام بە نزیک گۆڵەوە تۆپەکە دەچێتە دەرەوەی یاریگا. سوپاس بۆ چوارقوڕنە سوپاس بۆ بازیان لە نیوەی یەکەم جێمێکی پڕ ڕکابەری و بەهێزمان بینی جێمێکی بەهێز جێمێکی پڕ لە تام و چێژ لە گۆڵ تۆمارکردن لە هێرشی خێرا لە تۆپ ئاڵوگۆڕکردن لە نێوان هەرزانانی هەردوویانە دیمەنی جوانمان بینی لە جێم یەکەم هیوادارین لە جێمی دووەمیش دیمەنی جوان ببینین ئەو تیپەی کە باش یاری دەکات سەرکەوتن تۆمار بکات جا چ چوارقوڕنە بێت چ بازیان بێت بابزانی ناوبژیوان چ بڕیارێک دەداتن دوو یاریزانی بازیان لە یەک کاتدا بەیەک دەکەون و هەردوو یاریزان بەربوونەتەوە وا دیارە یاریزانانی بازیان داوای پێدانی کارت بە یاریزانێکی یانەی چوارقوڕنە دەکەن بەهۆی ئەوەی کەوا پاڵی بەیەکیان وەنابێ و هەردوو یاریزانی بێکەوە بەرداوە. دوو یاریزانی یانەی بازیان لەیەکدا لەیەک کاتدا لە نێو ناوچەی سزای خۆیان کەوتون. یاریەکە بەرەو کۆتایی دەچێت و بێگومان ئەوانەش دەبێتە کاتی بەفیڕۆ چوو. بەو ئەنجامەی ئێستا یانەی چوارقوڕنە خاڵەکانی بۆ 33 خاڵ بەرز دەکاتەوە و یانەی بازیانیش لە 27 خاڵەوە بۆ 28 خاڵ. واتە پێنج خاڵ جیاوازی لە نێوان هەردوویانە هەر دەمێنێت ئەگەری سەرکەوتنی بازیان بەو شێوەیە کەمتر دەبێتەوە و چوار قوڕنەش تاڕادێک لە خانە یەکەم هەر دەمێنێتەوە بەڵام تاڕادێک مەترسی دەکەوێتە سەر بۆ ئەوی لە دوو هەفتەی کۆتایی ڕکابەری سەرکەوتن بکات. لێدانی گۆشەیە پێدەچێت کۆتا هێرش بێت کۆتا لێدانی گۆشە بێت کۆتا تۆپی وەستاو بێت لە یاریەکە بۆ یاریزانانی یانەی چوارقوڕنە تاوەکو ئێستا ئەو یاریزانانەی کە بەریەک کەوتون نەچونەتە دەرەوە بەڵێ ئێستا ناوبژیوان فیکە لێدەدات و لێدانی گۆشە بۆ یانەی چوارقوڕنە جێبەجێ دەکرێت. جێبەجێ دەکرێت جارێشتر گۆڵپارێزی یانەی چوارقوڕنە دووری دەخاتەوە و ئەبوو بورە گۆڵپارێزی یانەی بازیان تۆپەکە بەرەو دەرەوە دەچێت. بەڵێ چاوەڕوانی فیکەی کۆتایی هاتنی نیوەی یەکەمی یاریەکە لەلایەن ناوبژیوان توانا عوسمان دەکەین. بەڵێ تۆپ لەلایەن گۆڵپارێز یانەی بازیان و جێبەجێکرا و هاتە نێوە ڕاست یاریگا بەڵێ ئێستا نیوەی یەکەم یاریەکە بە دوو گۆڵ بۆ هەردوویانە کۆتایی پێهات چوار قوڕنە دوو گۆڵ بازیان دوو گۆڵ تاوەکو جێمی دووەم بەخوا. هاتۆ. بەڵێ بینەرانی خۆشەویستی پەیجی پەیام سپۆرت لە جێمی دوێمی یاریەکە پێتان گەیشتینەوە توانە عوسمان فیکەی دەستپێکی جێمی دوێمی لێدایەوە یاریەکە بە دوو گۆڵ بۆ هەردوویان بە یەکسانی بەردەوامی هەیە چوار قوڕنا دوو گۆڵ بازیان دوو گۆڵ بەڵێ تۆپ لە ناوەڕاستی یاریگای و هێرشێکە بۆ یانەی چوارقوڕنە یاریەکە خێرای ئۆ نزیک بوو یانەی چوارقوڕنە گۆڵی دووەم تۆمار بکات هاوڕێ جەلال تۆپەکە هێرشەکە بەردەوامە بەڵام لێدانی گۆشە بۆ یانەی چوارقوڕنە خەریک بوو یانەی چوارقوڕنە بە گۆڵی سێم و پێشکەوتن بگاتن بێگومان هەروەکو باسمان کرد سەرکەوتن بۆ هەردوو یانە گرنگێکی زۆری هەیە بە تایبەت دوای ئەوەی کەوا یانەی خانەقین بە گۆڵێکی بێوەڵام لە پێش یانەی هەڵەبجەوەیە. لێدانی گۆشەیە بۆ یانەی چوارقوڕنا گۆڵپارێزی یانەی بازیان تۆپەکە دوور دەخاتەوە یاریەکە بەردەوامی هەیە و تۆپ لای یارزانانی یانەی چوارقوڕنەیە. بەڵێ تۆپ لای هەواڵ کەریمە لە یانەی بازیانەوە کەوا لە جێم یەکەم گۆڕانکاری پێکرا و هاتە نێو یاریگا هەواڵ تۆپەکەی لایە لە ناوەڕاستی یاریگایە یاریەکە. بەردەوامی هەیە. بەڵێ یانەی خانەقین بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش هەڵەبجەوەیە خانەقین لە پلەی دووەمە کاریگەری لەسەر ئەنجامی ئەم یاریەش هەیە هەرچەندە چوارقوڕنا بەم ئەنجامە پێشەنگی بەرنادات بەڵام تاڕادەیەک بارودۆخی قوڕستر دەبێت بۆ گەیشتن بە نایاب ئەگەر ئەنجامەکە بەو شێوەیە بەردەوامی هەبێتن. یاریەکە بەردەوامی هەیە بێگومان لەگەڵ ئەو پێنج یاری کە ئەمڕۆ لە لەیەک کاتدا لە خولی پلەیەکی کوردستان لە کاژمێر دوو دەستی پێکردووە یاریەکانی خولی نایابیش هەفتەی دەستپێکی هەفتەی یەک دوو یاری ئەنجام دەدرێت یانەی پێشمەرگەی هەولێر لە نێو یاریگای خۆی بە گۆڵێکی بێوەڵام لە پێش دەربەندیخانە و نەورۆزیش لەگەڵ هەولێر بە گۆڵێک یەکسانن یاریەکان لە کۆتایی نیوەی یەکەم نزیکە و ئەنجامی پێنج یاریەکەی دیکەی خولی پلەیەکی کوردستانیش چوار قوڕنا لەگەڵ بازیان بە دوو گۆڵ یەکسانن کۆیە بە گۆڵێک لە پێش سلێمانی بوو بەڵام لە سەرەتای جێمی دووەم سلێمانی توانی گۆڵ یەکسانی تۆمار بکاتەوە و ئەنجامەکەی یاری نێوان کۆیە و سلێمانیش بە یەکسانی بەردەوامی هەیە و یاری ڕانیە و بابان بەبێ گۆڵ بەردەوامە قەڵازێش گۆڵێکی لە ڕزگاری تۆمار کردووە و یاری خانەقین و هەڵەبجەی شەیدیش بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بەرژەوەندی خانەقینە تۆپێکی جێگیرە بۆ یانەی بازیان لێدانێکی سەر بەڵام تۆپ ئاراستەی بۆ دەرەوە بوو هەڵدانی لێدانی گۆڵ بۆ یانەی چوارقوڕنە هەروەکو بە بەردەوامی لێدانی گۆڵ لەلایەن یاریزان مستەفا ئەمین جێبەجێ دەکرێت لە بری گۆڵپارێزی یانەکە. بەڵێ مستەفا ئەمین تۆپ بۆ نێوەڕاستی یاریگا تۆپ لا یاریزانانی یانەی بازیانە هێرشێکی یانەی بازیانە بەڵام یاریزانانی چوار قوڕنە ڕێگە نادەن تۆپەکە لە گۆڵەکەیان نزیک بێتەوە. یاریەکە بەردەوامی هەیە تۆپ لە لای یاریزانانی یانەی بازیان ئاڵوگۆڕی پێدەکرێ ڕافع خەڵەف ناتوانێت تۆپەکە کۆنتترۆل بکات و تۆپ دەبێتە هەڵدانی لا بۆ یانەی چوارقوڕنە و یاریەکە درێژەی دەبێ تۆپ لە نێوەڕاستی یاریگا بێگومان ئەوەی لە نیوەی یەکەم یاریەکە بینیمان یاریەکی پڕ ڕکابەری پڕ چێژ پڕ دیمەنی جوان بە تایبەتی گۆڵ هەر یاریەکەوە گۆڵی تێدا تۆمار بکرێ واتە زیندووە ڕافع خەڵەف بەرزکردنەوەیەک بەڵام گۆڵ پارێزی یانەی چوارقوڕنە تۆپەکە دەگرێتەوە بە دەستەکانی. مهند جەبار پارێزی یانەی چوارقوڕنە تۆپەکەی نارد بۆ ناوەڕاستی یاریگا و ئێستاش لە یاریزانانی یانەی چوارقوڕنەیە هێرشێکی خێرا ساڵح جمعە بەڵام ساڵح تۆپەکە کۆنتترۆل ناکات و تۆپ دەچێتە لێدانی گۆشە لێدانی گۆشە ساڵح جمعە جێبەجێ دەکات بۆ یانەی چوارقوڕنە بەڵێ مەترسیدار و وەڵام یارزانانی بازیان دووریان خستەوە هەڵدانی لا بۆ یانەی چوارقوڕنە تۆپ لای یعقوب ئەیوب بوو بەڵام تۆپەکەی لێ وەرگیرا هێرشێکی هەڵگەڕاوەیە بۆ یانەی بازیان یادگار تۆپەکەی بۆ ڕافع نارد بەڵام تۆپەکە دوورخرایەوە محەممەد هەڵدانی لایەکەی بە شێوازێکی باش جێبەجێ نەکرد ئەمەش بووە هۆی ئەوەی کەوا گۆڕانکاری پێ بکرێت لە بازیانەوە بۆ چوار قوڕنا. یاریەکە بەردەوامی هەیە لێدانی فاوڵ بۆ یانەی بازیان یاریەکە بە دوو گۆڵ بە یەکسانی بۆ هەردوویانە درێژەی هەیە بازیان. دوو گۆڵ، چوارقوڕنە دوو گۆڵ، یاریگای دووەمی یانەی هەولێرە. دەتوانین بڵێین لە کەشێکی تاڕادەیەک فێنک یاخود گەرم یاریەکە بەڕێوە دەچێت لە کەشێکی بەهاری. بێگومان ئەگەر ئەم یاریە بە بێهاندەر نەبە یاخود لە یاریگایەکی تر باە کە لە نزیک ناوچەی هەردوویانە باە هاندەرێکی یەکجار زۆر ئامادە یاریەکە دەبوو بەهۆی ئەوەی کەەوە هەردوویانە لە ڕکابی گەیشتن بە نایابن و هەردوویانش لە ڕیزبندەکانی پێشەوەن چوارقوڕنە لە پلەی یەکەمە بە 32 خاڵ و یانەی بازیانیش خاوەنی 27 خاڵە. پێنج خاڵ جیاوازی نێوان هەردوویانەیە لە حاڵەتی یەکسانیش ئەو پێنج خاڵە دەمێنێتەوە خزمەت بە هیچ کام لە هەردوویانە ناکات تاڕادەیەک ڕەنگە بۆ چوارقوڕنە باشتر بێ بەڵام مەترسی ئەوەی دەکەوێتە سەر کەوا یانەکانی تر زیاتر لێی نزیک دەبنەوە. بە تایبەتی خانەقین بەهۆی ئەوەی تاوەکو ئێستا یاری ڕانیەش بە یەکسانی بەردەوامە بەڵام خانەقین هەلە خانەی دووەم دەمێنێتەوە و جیاوازی خاڵەکانی لەگەر چوار قوڕنە لە سێ خاڵەوە کەم دەکاتەوە بۆ خاڵێک. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە و لێدانی گۆشەیە بۆ یانەی بازیان ناوبژیوان یاریزانانی یانەی بازیان چوارقوڕنە لێک دوور دەخاتەوە تاوەکو گرژی لە نێوانیان دروست نەبێ. بەشێک لەسەر بەشێک لە هاندەران لەسەر دیواری یاریگای یانەی هەولێرەوە سەیری یاریەکە دەکەن بەهۆیەکەوە ڕێگەیان پێ نەدراوە بێنە نێو یاریگا و لەسەر پەیژەکانەوە سەیری یاریگا یاریەکە بکەن بەرزکردنەوەیەکە بۆ یانەی بازیان تۆپەکە دوور دەخرێتەوە. تۆپ لای بەرگریکارانی یانەی بازیانە و جارێشتر هەوڵ دەدەن هێرشێشی تر دروست بکەنەوە تۆپ دوور دەخرێتەوە. بەڵێ تۆپەکە لە نێوەڕاستی یاریگایە و ئێستا تۆپ ئۆفسایت. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە. بەڵێ گەر بە کورتی باس لە ڕووداوەکانی یاریەکە بکەین ئەمە لێدانێکی فاوڵ بۆ یانەی بازیان. لە خولەکی پێنج یانەی چوارقوڕنە لە ڕێگای گەیلان بڕهان توانی گۆڵ یەکەم تۆمار بکات بە ئەسیستی هاوڕێ جەلال و لە خولەکی هەشت یانەی بازیان لە ڕێگای ڕەوەند بەهادین ئەنجامەکەی یەکسان کردەوە لە خولەکی 17 ساڵح جمعە توانی گۆڵی دووەم بۆ چوارقوڕنە تۆمار بکات بەڵام لە خولەکی 25 ببورن لە خولەکی 31 سامان شێرزاد یەکسانی بۆ یانەی بازیان تۆمار کردەوە یاریەکە هەروەکو باسمان کرد بە یەکسانی درێژەی هەیە بەڵێ کارتێکی زرد بەڕووی یەکێک لە یارزانانی یانەی بازیان بەرز دەکرێتەوە کارتێکی زەردیش بۆ یاریزانێکی یانەی چوارقوڕنە بەڵێ لە یەک کاتدا دوو کارتی زەرد بۆ یاریزانانی یانەی بازیان و چوار قوڕنە. بەڵێ. یاریزان ماردی نووس و لە یانەی چوارقوڕنە کارتی زەردی بەڕوو بەرزکراوە لەگەڵ یاریزان محەممەد لە یانەی بازیان هەردوو یاریزان دوو کارتی زەردیان بەڕوو بەرز کراوە لە جێم یەکەمیش یاریزانان یانی چوارقوڕنە دوو کارتی زەردیان بەڕوو بەرز کراوە کەواتە لە یاریەکە چوار کارتی زەرد بەڕووی یاریزانانی هەردوویانە بەرز کراوەتەوە سەی بە چوارقوڕنە و یەکی بۆ بازیان هیچ کارتێکی سوور بەرز نەکراوەتەوە. هاوڕێ جەلال تۆپەکە جێبەجێ دەکات بەڵام پچڕێنرا هێرشێکە. نەخێر جارێشتر دەپسڕێتەوە، بەڵێ بە هەڵە یادگار تۆپەکە لێ وەردەگیرێتەوە و تۆپ لای یاریزانانی یانەی چوارقوڕنەیە. هەردوولا بە هەستیاریەکی زۆرەوە تۆپەکان ئاڵوگۆڕ دەکەن بەهۆی ئەوەی کەوا مەترسی لەسەر گۆڵی هەردوویانە هەیە و لە حاڵەتی گۆڵی پێشکەوتن ڕەنگە قوڕستر بێت کەوا بتوانی گۆڵی یەکسانی بهێنێ لەوەی کەوا بتوانی گۆڵی سەرکەوتن تۆمار بکەیت. بەڵێ تۆپ لای یاریزانانی یانەی بازیانە ڕافع خەڵەف، بەڵام تۆپەکەی نەیتوانی بە شێوەیەکی باش بگەینێتە شوێنی مەبەست. تۆپ لە یاریزانانی بەرگریانەی بازیانە و هێرشێکە بۆ یانەی چوارقوڕنا، هەڵدانی لە بۆ یانەی چوارقوڕنا. بەڵێ نیوەی یەکەمی یاری یانەی پێشمەرگەی هەولێر لەگەڵ دەربەندیخان کۆتایی پێهات. پێشمەرگەی هەولێر دوای کۆمەڵێک لە ئەنجامی خراپ لە شکست و یەکسانی نزیکەی 7 بۆ 8 یاری بۆ یەکەم جارە پێش دەکەوێت و نیەتی سەرکەوتنی هەیە. پێشمەرگە هەولێر لە خولەکی 20 لە ڕێگای مەحمود شاکر بە ئەسیستی هاوڕێ ئەنوەر پێشکەوتووە. و یاری نەورۆز و هەولێریش بەبێ گۆڵ بەردەوامی هەیە، واتە جێم یەکەمی کۆتایی پێهاتووە، واتە ئەو دوو یاری ئەمڕۆ لە خولی نایابی کوردستان ئەنجام دەدرێت جێم یەکەمیان کۆتایی پێهاتووە، نەورۆز 0، هەولێر 0 و پێشمەرگەی هەولێر گۆڵێکی لە دەربەندیخان تۆمار کردووە کەوا گۆڵەکە مەحمود شاکر بە ئەسیستی هاوڕێ ئەنوەر تۆماری کردووە. یاریەکانی خولی پلەیەکیش درێژەی هەیە، پێنج یاری لەم کۆمەڵەیە بەڕێوە دەچێت. هەروەکو باسمان کرد لە سەرتاوە، کۆمەڵی یەکەم یاریەکانی کۆتایی پێهاتەوە، یانەی ئاکرێ گەیشتە خولی نایابی کوردستان و یانەی بەردەڕەشیش دابەزی بۆ خولی پلە دووی کوردستان. یانەکانی تر لە خولی پلەیەک مانەوە بۆ وەرزی داهاتوو و لە کۆمەڵی دووەمیش یاریەکان جگە لەم یاریانی ئەمڕۆ کە بەڕێوە دەچێت 2 هەفتەی دەمێنێت. یەک یانە سەردەکەوێت بۆ خولی نایابی کوردستان و یەک یانەش دادەبەزێت بۆ خولی پلە دووی کوردستان. لێدانێکی ڕاستەوخۆیە بۆ یانەی چوارقوڕنا، جێبەجێ دەکرێت، بەڵام بەر دیواری یاریزانانی یانەی بازیان دەکەوێت و تۆپێکی بەرز لەلایەن مستەفا ئەمینەوە بۆ دەرەوە و لێدانی گۆڵ بۆ یانەی بازیان. بەڵێ یانەی ڕانیە توانیویەتی گۆڵێک تۆمار بکات. یانەی ڕانیە توانیوەتی گۆڵێک لە بابان تۆمار بکات، ئەمەش ئەمەلی ئەمەش هیوای یانەی ڕانیە جارێشتر زیندوو دەکاتەوە بۆ گەیشتن بە خولی نایابی کوردستان ئەگەر ئەنجامی ئەم یاریە بەو شێوەیە بەردەوام بێتن و یانەی کۆیش بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش یانەی سلێمانی. هەروەکو لە سەرتاوە باسمان کرد، ئەگەر بێت و کۆیە لەم یاریە سەرکەوتن تۆمار بکات، سلێمانی تا ڕادەیەکی دەبێت لەمانەوە خولەکە. پارساڵ یەکێتی تۆپی کوردستان هەردوو یانەی سلێمانی و بەردەڕەش لەگەڵ خانەقین و سێمێڵی سەرخست بۆ خولی پلەیەکی کوردستان لە خولی پلە دووەوە بە بڕیارێک، بەڵام هەردوو یانەی بەردەڕەش دابەزیوە، یانەی سلێمانیش نزیکە لە جارێشتر دابەزین. ئەمە لە کاتێکدایەکەوە یانەی سلێمانی چەند ساڵێکە لە خولەکانی تۆپی کوردستان دوور کەوتبەوە، دەبایە لە خولی پلە دوو دەست پێ بکاتەوە، بەڵام بۆ بڕیارەیەکێ تۆپی کوردستان هاتەوە خولی پلەیەک، ئێستاش جارێشتر دەچێتەوە هەمان شوێن و پێگەی خۆی کەوا خولی پلە دووی کوردستان. ئەگەر ئەنجامەکان بەم شێوە بەردەوامی هەبێ و سلێمانی لە کۆی 16 یاریکەوە ئەنجامی داوە تەنها یەک سەرکەوتنی هەیە، ئەمەش ئەنجامێکی خراپە. پێش ئەم یاریە. هەردوو یانەی کۆیە و سلێمانی خاوەنی هەشت خاڵ بوون لە پلەکانی کۆتایەوە بوون، بەڵام ئەگەر بێت و کۆیە سەرکەوتن تۆمار بکات سلێمانی بە هەشت خاڵ بەبێ بوونی هیچ ڕکابەرێک لە کۆتایی ڕیزبەند دەبێت. یاریەکە بەردەوامی هەیە هەردوویانە بە دوو گۆڵ یەکسانن بە زیان و چوار قوڕنە. هەواڵ کەریم تۆپەکەی لایە لای یاریزانانی یانەی بازیانە. بەڵێ یاریەکە لای یاریزانانی یانەی بازیانە و بەڵێ هەڵدانی لە بۆ یانەی بازیان. هەر پێنج یاریەکەی خولێک خولی پلەیەکی کوردستان تاوەکو ئێستا چوار قوڕنەو بازیان 2-2، کۆیە 2-1 لەگەڵ سلێمانی، ڕانیە بە گۆڵێکی بێ وەڵام لە پێش بابانە و قەڵازێ بە گۆڵێکی بێ وەڵام لە پێش ڕزگاریە و خانەقینیش بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش هەڵەبجەی شەهیدە. و لە خولی نایابی کوردستانیش وەکو باسمان کرد یاریەکان جێم یەکەمیان کۆتایی پێهاتووە یانەی پێشمەرگەی هەولێر بە گۆڵێکی مەحمود شاکر بە ئەسیستی هاوڕێ ئەنوەر یاریزانی ئەستێرەی یانەی نەورۆز لە قۆناغی یەکەمی خولی نایابی عێراق ئەو ئەستێرەی کەوا چەند هەفتەیەک لە پێکهاتەی باشترینەکانی خولی نایابی عێراقی بوو ئاستێکی بەرزی لەگە نەورۆز تۆمار کرد بەڵام تووشی کێشەیە کات لەگەڵ ئەو یانەیە کەوا داوای دەستبەردار بوونی کردبوو بۆ ئەوەی پەیوەندی بە یەکێک لە یانەکانی ناوەڕاستی عێراق بکات یەکێک لە یانە هاندەریەکان بەڵام ڕێگەی پێنەدرا بۆیە ئەو یاریزانە ناچار بوو پەیوەندی بە یانەیەکی خولی نایابی کوردستان بکات ئەویش یانەی پێشمەرگەی هەولێری شارۆچکەی پیرمامی هەڵبژارد و لەو یانەیە درێژە کردەوە یانەکەی گۆڵێک لە دەربەندی خان تۆمار بکات چاوەڕوانیەوە دەکەن کەوا لە قەیرانی ئەنجامە خراپەکان ڕزگار بن دێنەوە نێو کەش و هەوای یاریەکەی خۆمان یاری نێوان بە چوارقوڕنە و بازیان لێدانێکی ڕاستە خۆیە هاوڕێ جەلال جێبەجێ دەکات بەڵام گۆڵپارێز تۆپەکە کۆنتترۆل دەکات. مهند جەبار گۆڵپارێز تۆپەکەی گرتەوە هاوڕێ تۆپەکەی بەهێز نەبوو و گۆشەکانیشی نەگرتەوە بۆیە بە ئاسانی گۆڵپارێز کۆنتترۆلی کرد تۆپەکە لای هەواڵ کەریمە ئەو یارزانی کە لە گێم یەکەم گۆڕانکاری پێکرا و هاتە نێو یاریگا تۆپ لای بەرگریکارانی یانەی بازیانە یادگار تۆپەکەی پێ کۆنترۆڵ نەکرا دوور بوو لە هەواڵ تۆپەکە بۆیە هەڵدانی لا بووە یانەی چوارقوڕنە. ئەم جێمە هەردوو یانە بە هەستیاریەوە یاری دەکەن بۆیە کەمترین هێرش لە یاریەکە بیندراوە هەردوویانە ترسی ئەنجامەکەیان هەیە هەردوویانە نایەنەوێ تووشی شکست بن چونکە دەزانن شکست قڕس لەسەریان دەکەوێت و لە گەیشتن بە نایاب دووریان دەخاتەوە بە تایبەتی بازیان لە حاڵەت شکستەوە دوور دەکەوێتەوە و چوار قوڕنەش هەفتەکانی کۆتایی مەترسیدارتر دەبێت بۆی گەیشتن بە نایاب. یاریەکە لە خولەکی 67 ئەنجام یەکسانی بەردەوامی هەیە. تۆپ لای ڕافە خەڵەفە یاریزانی بەڕەگەز عەڕەب. بەڵێ هێرشێکی سامان ئۆ خەریک بوو گۆڵ تۆمارکات بەڵام بابزانین ناوبژیوان چی دەڵێ ئەگەر هەڵە نەبم لێدانی. یاریدەی ناوبژیان بە ئۆفساید حسابی کرد و تۆپ گۆڵپارێز جێبەجێی دەکات. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە یارزان مستەفا ئەمین لێدانی گۆڵ جێبەجێ دەکات لە بری گۆڵپارێز. بەڵێ جارێشتر هەڵدانی لە بۆ یانەی چوارقوڕنە گۆڕانکاریەکی تر لە یاریەکە ئەنجام دەدرێت گۆڕانکاریش تر بەڵێ کاپتنی یانەی بازیان یاریزانی ژمارە 25 سۆران حوسێن چووە دەرەوە و یاریزان بیلال کەمال هاتە شوێنی. بەڵێ بەرزکردنەوەیەک ئێستا تۆپ لای سەفەر سلێمانە سەفەر بەرزکردنەوەیەک ناوبژیوان دەڵێ لێدانی گۆڵ لێدانی گۆڵ و سەعد ڕەبیع جێبەجێ دەکات بەڵێ ئەنجامی یاریەکە لە ئێستادا بە دوو گۆڵ بۆ هەردوویانە یەکسانیە بەڵێ ئۆفساید هێرشێکی چوارقوڕنە و بەڵام ئۆفساید 25 خولەک لەسەر گێمی دووەم یاریەکە تێپەڕیوە واتە لە خولەکی حەفتای یاریەکەین ئەنجام بە دوو گۆڵ یەکسانی بۆ هەردوویانە چوارقوڕنە دوو گۆڵ. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە و تۆپ لای یاریزانانی یانەی بازیانە فاوڵ بۆ یاریزان ڕافع خەڵەف محەممەد جێبەجێ دەکا ڕافع یاریزانی ژمارە هەشت کەوا تاز ئێستا هاتە نێو یاریگا تۆپەکەی لێوەرگیرایەوە هەروەکو باسم کرد لە گێم یەکەم گێمی دووەم جیاواز لە گێمی یەکەم هەردوویانە زۆر بە هەستیاریەوە یاری دەکەن بەهۆی ئەوەی کەوا ئەنجامەکە کاریگەریی ڕاستەوخۆی لەسەر گەیشتن بە نایاب دەبێ دارا محەممەدی ڕاهێنەریانەی بازیان تووڕەیە لە یاریزانەکانی و لە ئاستیان لە گێمی دووەم ڕازی نییە. ڕاهێنەری یانەی چوارقوڕنەش لە بەهۆی ئەوەی کەوا سزا دراوە لە دەرەوە سەیری یاریەکە دەکات گەر هەڵە نەبم لەسەر پەیژەکانی هاندەرانەوە. هێرشێکی ئۆ هێرشێکی یەکجار مەترسیدار بۆ یانەی بازیان بەڵام گۆڵپارێزی چوارقوڕنە یانەکەی ڕزگار کرد لەوەی کەوا گۆڵی دووەمی لەسەر تۆمار بکرێت. دەتوانین بڵێن مەترسیدارترین هێرشی گێمی دووەم بوو خەریک بوو بازیان پێش بکەوێت بەڵام یاریزانانی بازیان بە باشی مامەڵەیان لەگەڵ تۆپەکە نەکرد بۆیە هێرشەکە بە فیڕۆدرا فاول بۆ یانەی بازیان ئەگەر بە کورتی باسێکی ڕووداوەکانی یاریەکە بکەینەوە لە خولەکی پێنج یاریزان گەیلان بڕهان توانی گۆڵ یەکەم بۆ چوارقوڕنە تۆمار بکات دوای تەنها سێ خولەک ڕەوەند بەهادین توانی ئەنجامەکە بۆ بازیان یەکسان بکاتەوە و لە خولەکی 17 ساڵە جمعە توانی گۆڵی دووەم بۆ چوارقوڕنە تۆمار بکات بەڵام لە خولەکی 32 یاریەکە سامان شێرزاد گۆڵی یەکسانی بۆ بازیان تۆمار کردەوە ئێستاش یاریەکە هەر بەم ئەنجامە بە دوو گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ بەرامبەر دوو گۆڵ بە یەکسانی بۆ هەردوویانە بەردەوامی هەیە. هەواڵ تۆپەکە بەسەر بۆ دەرەوە. جێم یەکەم. یاریزانی ژمارە یازدەی بەڵێ ئێستا هێرشێکە بۆ یانەی چوارقوڕنە لێدانی گۆشە بۆ یانەی چوارقوڕنە. جێم یەکەم ساڵە جمعە ئازادتر یاری دەکرد باشتر دەردەکەوت کە ئێستا لە لێدانی گۆشەکە جێبەجێ دەکات بەڵام ئەم جێمە ناتوانێت بە ئازادتران بەش ینی بە تەواتی کۆنتترۆل کرا و ناتوانێت ئازادی بخۆ ئۆ لێدانێکی مستەفا ئەمین بە تەنیشت ستونەوە تۆپەکە چوە دەرەوە دارێشتر لێدانی گۆشە بە بەر یاریزانێکی یانەی بازیان کەوت و تۆپەکە چوە دەرەوە هاوڕێ جەلال لێدانی گۆشە جێبەجێ دەکات بێگومان لێدان زیاتر ئەم جێمەش چوارقوڕنە هاوشێوەی بازیان پشت بە تۆپە وەستاوەکان لێدانە جێگیرەکان دەبەستێت بەڵێ ساڵح ئۆڤەرێک بەڵام بۆ نێو دەستی گۆڵچی سەعد ڕەبێ ئێستاش هێرشێکە بۆ یانەی بازیان ئاگدار بن هەڵەکردن لەم ساتە ڕەنگە قەرەبووکردنەوەی ئاسان نەبێ ڕافع خەڵەف ڕافع بەڵام تۆپەکە دەپچڕێندرێ و محەممەد ناوبژوان درێژە بە یاریەکە دەدا لێدانی فاوڵ ئەژمار ناکە بەڵام یاریزانان یانەی بازیان سوود لە تۆپەکە وەرناگرن. بەڵێ یانەی هەڵەبجە توانی گۆڵی دووەم لە خانەقین تۆمار بکات ئێستا یاری خانەقین و هەڵەبجە بە دوو گۆڵ بەردەوامی هەیە بێگومان ئەم ئەنجامەش یانەی خانەقین یانەی چوارقوڕنە لێەوە سوودمەند دەبێت بەهۆی ئەوەی کەوا جیاوازی خاڵەکانی لەگەڵ خانەقین بە سێ گۆڵ بە سێ خاڵ دەمێنێتەوە ئەگەر یاریەکە بەم شێوەیە درێژەی هەبێ. تۆپ لای یارزانانی یانەی چوارقوڕنەیە لە هێڵی بەرگریەوە تۆپەکە بۆ دەرەوە ئاراستە دەکەن و لێدانی هەڵدانی لە هەواڵ کەریم تۆپ لە ناوەڕاستی یاریگایە بۆ یاریزانانی یانەی بازیان یاریزانی ژمارە شش دوای ئەوەی کەوا یاریزان سۆرا حوسێن کاپتن چوە دەرەوە یاریزان ژمارە شش ئیسماعیل مەردان شاڕای کاپتنی پێدرا یاریەکە بەردەوامی هەیە و لە تۆپ لای یاریزانانی چوارقوڕنەیە. بەڵێ لەم ساتە یانەی پێشمەرگەی هەولێر گۆڵی دووەم لە خولی نایابی کوردستان بەرامبەر یانەی دەربەندی خان تۆمار دەکات عەبدوڵڵا سەربەست لە خولەکی 50 کات ئێستا پێشمەرگەی هەولێر بە دوو گۆڵ بەرامبەر سفر لە پێش یانەی دەربەندی خانەوەیە یاریەکان لە خولی نایابی کوردستان دوو یاری ئەمڕۆ بەڕێوە دەچێ و جێمی دووەمی دەستی پێکردوەوە یاری نەورۆز و هەولێر بەبێ گۆڵ بەردەوامە و یاری پێشمەرگەی هەولێر بەرامبەر دەربەندیخان بە دوو گۆڵی بێوەڵام لە بەرژەوەندی پێشمەرگەی هەولێرە. بەڵێ یاریەکە بەردەوامی هەیە. هێرشێک بوو بۆ یانەی چوارقوڕنە بەڵام گۆڵپارێز کۆنتڕۆلی کرد. ئێستا تۆپ لای ساڵح جمعەیە. تۆپ لای ئاسۆ محەممەد بوو بەڵام سوودی لە تۆپەکە وەرنەگرت. یاریەکە درێژەی هەیە و تۆپ لای یاریزانانی یانەی چوارقوڕنەیە و هێرشێکە لای ئاسۆ کەریمە ئاسۆ محەممەد ببورن ئاسۆ ناوبژیوان ئاماژە بە درێژە پێدانی یاریەکە دەکات بەڵام هەواڵ. تۆپەکەی لایە محەممەد ڕافع ڕافع خەڵەف ڕافع ڕافع لێ ناگەڕێن بە ئازادی جوولەی جوولە بکاتن. هێڵە ساڵح بەڵام ناگا بە تۆپەکە و کارتێکی زرد بۆ هاوڕێ جەلال بەهۆی ڕەخنەگرتن یاریزان هاوڕێ جەلال یاریەکە وەستاوە بەڵام یاریزانان خۆیان درێژە بە یاریەکە دەدەن بەڵێ. ڕێژەی کارتە زەردەکانی یاریزانانی یانەی چوارقوڕنە بەرز دەبێتەوە چوار یاریزانی یانەی چوارقوڕنە لەم یاریە کارتی زەردی بەڕوو بەرزکراوەتەوە یەک یاریزانی یانەی بازیان کارتی زەردی بەڕوو بەرزکراوەتەوە یاریەکە درێژەی دەبێ تۆپ لە یعقوب ئەیوبە یعقوب تۆپ لای یاریزانانی یانەی چوار قوڕنێ ئاسۆ بەڵام سەفەر بۆ هاوڕێ جەلال بەڵام تۆپەکە سوودی لێوەرنەگیرا و هەڵدانی لە بۆ یانەی بازیان. بەڵێ یاریەکە درێژەی هەیە. یاریەکە بەردەوامی تۆپ لە یاریزانانی چوار قوڕنێ بەڵام نابژوان ئاڵاکەی بەرز کردوتەوە و ئاماژە بە ئۆفساید دەدا. بەڵێ تا ئێستا ئەنجامی تەواوی یاریەکانی خولی پلەیەکی کوردستان لە کۆمەڵی دووەم کەەوە پێنج یاری لە یەک کات بەڕێوە دەچێ یاری چوارقوڕنە و بازیان ئەو یاریە کە ئێمە تێیدا ئامادەین و یاریەکە بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ ئێوە لە page ی پەیام سپۆرت دەگوازرێتەوە بە دوو گۆڵ و بە یەکسانی بەردەوامی هێرشێکە ناوبژیوان یاریدەدەری ناوبژیوان ئاڵاکەی بەرز کردوتەوە بەڵام یانەی چوارقوڕنە گلەی لەوە هەیەکەوە ئاماژە بەوە دەکەن ئۆفساید نەبووە لە نێو شوێنی دانیشتنی یاریزانانی یەدەکی یانەی بەڵێ ناوبژیوان کارتێکی تری زەرد بەڕووی یانەی چوارقوڕنە بەرز دەکاتەوە بەڵام نەمانزانی بۆ کوێ بوو. حاڵەتەکە دەتوانین بڵێن گوماناوی بوو وازح نەبوو تاوەکو بڕیاری لەسەر بدەین بڕیار بۆ برایانی ناوبژیوان یاخود شارەزایانی ئەو بابەتە دەگەڕێنینەوە. باشترین یاریزانە کوردەکان لە ڕیزی هەڵبژاردەی عراقیش یاری کردووە ئێستا ڕاهێنەری یانەی بازیانە. تۆپ لای چوارقوڕنەیە و هەڵدانی لا بۆ یانەی بازیان. ئەنجامی تەواوی یاریەکان تاوەکو ئێستا چوارقوڕنە بازیان دوو گۆڵ یەکسانن کۆیە بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش سلێمانیە ڕانیە بە گۆڵێکی بێوەڵام لە پێش بابانە قەڵادزێ بە گۆڵێکی بێوەڵام لە پێش ڕزگاریە هەڵەبجەی شەهید لەگەڵ خانەقین بە دوو گۆڵ یەکسانن و لە خولی نایابی کوردستانیش پێشمەرگەی هەولێر بە دوو گۆڵی بێوەڵام لە پێش دەربەندیخانە نەورۆز و هەولێر بە بێ گۆڵ یەکسانن. یاریەکە لە کۆتاییەکان نزیک دەبێتەوە لە خولەکی 82 یاریەکەین تەنها هەشت خولەک کاتی ئاسایی یاریەکە ماوە و ئەنجام دوو بە دووە بێگومان وەکو باسمان کرد ئەگەر ئەنجام یاری خانەقین و هەڵەبجە بەو شێوەیە بەردەوام بێتن هیچ کام لە هەردوویانە زەرەرمە نام تەنها یانەی ڕانیە قازانجمەند دەبێ بەهۆیکەوە ئەو یاریانە ڕکابەرەکان یەکسان دەبێ خۆشی سەرکەوتن تۆمار دەکا. لێدانێکی فاوڵە بۆ یانەی بازیان. تۆپەکە دوورە لە گۆڵەوە بە نزیکی 40 یاردە لە گۆڵەوە، بەڵام لێدانی ڕاستەخۆیە و دەکرێ یاریزان ڕەوەند بەهادین خاوەنی گۆڵ یەکەم یانەی بازیان لەوێوە جێبەجێکردنێکی باشی بۆ بکات. بابزانین بەرزی دەکاتەوە یاخود ڕاستەوخۆ بۆ گۆڵ جێبەجێ دەکات. ڕەوەند لێدانێکی سەر، بەڵام گۆڵ پارێزی یانەی چوارقوڕنە تۆپەکە کۆنتڕۆڵ دەکات. یاریەکە درێژەی هەیە و تۆپ لە ناوەڕاستی یاریگایە لە یاریزانانی یانەی چوارقوڕنەیە. هاوڕێ جەلال، هاوڕێ سەفەر، هاوڕێ تۆپەکە هەر لە ناوەڕاستی یاریگا ئاڵوگۆڕی پێدەکرێ و هەروەکو باسم کرد لە سەرتاشەوە چەند جارێک تریش باسمان کردەوە لە جێمی دوم یاریەکە هەردوویانە بە هەستیاریەوە یاری دەکەن، نایەنەوێ تووشی شکست بن، چونکە دەزانن شکست قڕز لەسەریان دەکەوێت، بەڵام شکست بەڵام یەکسانیش خزمەت بەیانەی بازیان ناکە. بۆیە ئەوەی دەیبینین لەو جێمە بازیان تاڕادەیەک پەلەپەلی گۆڵکردنیەتی، بەڵام باستیاریشەوە مامەڵە لەگەڵ یاریەکە دەکات. یاریزان ئاسۆ محەممەد تۆپی لایە ئاسۆ، بەڵام ئامانجێکی باشی نەبوو ئاسۆ لە بردنە پێشی تۆپەکە. بەڵێ فاول، ئەگە هەڵە نەبم کارتێکی زەردیش بۆ یاریزانی ژمارە 15 یعقوب ئەیوب. بەڵێ ڕێژەی کارتە زەردەکانی یانەی چوارقوڕنە بەرز دەبێتەوە، هەرچەندە نازانین کەوا بەڵێ نازانین کەوا یاریزانەکانیان لە یاریەکانی تر کارتی سوور، دووەم کارتی زەردار. وەکوتم ڕێژەی کارتە زەردەکانی یانەی چوارقوڕنە بەرز دەبێتەوە، بۆیە یاریزان یعقوب ئەیوب لە خولەکی 85 یاریەکە بە کارتی سوور لە یانەی چوارقوڕنە کرایە دەرەوە. ئەمە ئەرچی یانەی چوارقوڕنە لە یاریەکە قوڕس دەکات، بەهۆیەوەیەوە لەو جێمە بە 11 یاریزانەوە نەیتوانی مەترسێکی باش لەسەر یانەی میوان بکات. بە دە یاریزانەوە ڕەنگە زەحمەتتر بێ و زۆر جاریش چەند هەندێک یانە بە دە یاریزانەوە دەتوانن گۆڵ تۆمارکەن و سەرکەوتن تۆمارکەن. ئەو پێنج خولەکەی ماوە دەیبینین بزانین چی ڕوودەدات. بەڵێ یانەی هەڵەبجەی شەهید یانەی خانەقین گۆڵی سێم تۆمار دەکات. ئەمە بۆ چوارقوڕنە خراپە، ئەمە بۆ یانەی خانەقین ئەنجامێکی باشە کە لە کاتێکدا چوارقوڕنە یەکسانە، خانەقین گۆڵی سێم تۆمار دەکات. ئەنجامەکان چوارقوڕنە دوو، بازیان دوو، کۆیە سێ گۆڵی لە سلێمانی تۆمار کردو، سلێمانی خاوەنی گۆڵێکە و ڕانیە بە گۆڵێکی بێ وەڵام لە پێش بابانە، قەڵازی بە گۆڵێکی بێ وەڵام لە پێش ڕزگاریە و هەڵەبجەی شەهید بە دوو گۆڵ بەرامبەر سێ گۆڵ لە پاشە. لێدانێکی ڕاستەوخۆ بوو بەڵام تۆپ بەسەر ستونەوە چووە دەرەوە. ئەو ئەنجامە خزمەت بە هیچ کام لە هەردوویانە ناکات، بە تایبەتی بازیان، بەڵام ئەرچی چوارقوڕنەش قوڕس دەکات. بازیان تا ڕادەیەک لە ڕکابەری گەیشتن بە نایاب دوور دەکەوێتەوە، بەهۆیەوەی کۆی خاڵەکانی لەگەڵ چوارقوڕنە دەبێتە پێنج خاڵ، هەر بە پێنج خاڵی دەمێنێتەوە، واتە دوو هەفتەش دەمێنێ. لە هەر یەک کام لەو یاریانە چوارقوڕنە سەرکەوتن تۆمارکات، بازیان هیچ ئەمەلێکی نامێنێ و خانەقینیش کۆی جیاوازی خاڵەکانی لەگەڵ چوارقوڕنە بۆ خاڵێک کەم دەکاتەوە و ڕانیەش جارێشتر لێیانەوە نزیک دەبێتەوە. بێگومان ڕانیە خاوەنی 28 خاڵە و دەبێتە خاوەنی 31 خاڵ، خانەقین دەبێتە خاوەنی 32 خاڵ، چوارقوڕنە دەبێتە خاوەنی 33 خاڵ. و بابانیش بە فەرمی هیچ هیوایەکی گەیشتن بە نایابی نامێنێتن. لە بابان ڕا تاوەکو ڕزگاری و قەڵادزێ و هەڵەبجە و کۆیە و سلێمانی هیچیان هەلی سەرکەوتنیان نامێنێ ئەگەر ئەنجامەکان بەو شێوەیە بەردەوامی هەبێ. ڕکابەری سەرکەوتن لە دوو هەفتەی کۆتایی دەکەوێتە نێوان چوارقوڕنە و خانەقین و ڕانیە و بازیان، بەڵام بازیان ئەمەلی کەمتر دەبێ، زیاتر لە نێوان چوارقوڕنە و خانەقین و ڕانیە دەبێ. یاریەکە لە خولەکی 89ە تەنها یەک خولەک کاتی ئاسایی یاریەکە ماوە بزانین ناوبژیوان چەند خولەک کاتی زیادکراو دەدا بزانین ڕاهێنەرانی هەردوویانە لەم چەند خولەکە چیان لە بەرهەمدایە ئایا بازیان دەتوانێت سوود لە کەمی ڕێژە یارزانانی سوارقڕنە وەربگرێت یاخود یاریەکە بە چ ئاقارێکەوەدا دەڕوات. یاریزان ڕەوەند بەهادین کەوا بەردەوام لەسەر تۆپە لە لێدانە تۆپە جێگیرەکان لە تۆپە وەستاوەکان توانا عوسمان وا دیارە لەگەڵ ستافی ڕاهێنەران یانەی بازیان قسە دەکاتن کارتێکی زرد بۆ یەکێک لە ستافی ڕاهێنەرانی یانەی بازیان جا نازانین بۆ دارا بوو یاخود یاریدەدەرەکەی یاخود ڕاهێنەری گۆڵپارێزان یاریەکە بەردەوامی دەبێت و ڕەوەند بەهادین لێدانی ڕاستەوخۆ جێبەجێ دەکات بابزانین چی ڕوودەدات ڕەوەند بەڵێ گۆڵی سێیەم بۆ یانەی بازیان گۆڵی سێیەم بۆ یانەی بازیان لە کاتێکی دەتوانین بڵێین قەرەبوو نەکراوە لە کاتێکی هەستیار لە کاتێکی ناسک یادگار یادگار توانی گۆڵی سێیەم بۆ یانەی بازیان تۆمار بکات. بەڵێ ناوبژیوان پێنج خولەک کاتی زیادکرا و لەسەر کاتی ئاسایی یاریەکە زیاد دەکات پێنج خولەک گۆڵی سێەم یادگار لە کاتێکی یەکجار هەستیار لە خولەکی نەوات چی ڕوودەدا هەروەکوتم ئەم کارتە سوورە کاریگەریەکی زۆری بەسەر یاریەکەوە دەبێت. کارتێکی زرد بۆ ببورن گۆڵەکە یاریزانی ژمارە سێ تۆماری کرد. مەڕوان جەواد. مەڕوان جەواد دوای ئەوەی کە درێسی لەبەر کردەوە کارتێکی زەردیشی بەڕوو بەرز کرایەوە. یاری نێوان خانەقین و هەڵەبجەش کۆتایی پێات خانەقین بە سێ گۆڵ بەرامبەر دوو گۆڵ سەرکەوتنی تۆمار کرد ئەم ئەنجامە تەواو لە خزمەتی یانەی خانەقیندا بوو. بەڵێ. یاریەکە کەمێک گرژی تێدا دروست بوو بۆیە کەمێک وەستا ئێستا یاریەکە دەستی پێکردەوە. ناوبژیوان پێنج خولەک کاتی زیادکراوی بۆ یاریەکە درێژە پێدا تەنها سێ خولەک لە کاتی ئاسایی یاریەکە و کاتی زیادکراو ماوە یانەی بازیان بە سێ گۆڵ بەرامبەر دوو گۆڵ لە پێش چوار قوڕنەیە سیناریۆکان لە کۆتا خولەکان جیاوازی بەخۆیەوە بینی لە کاتێکدا چوار قوڕنە دەیویست پارێزگاری لە پێشەنگ بکات و پێشەنگی بەرنەدا بەڵام تووشی شکست هات. بەڵێ مستەمین سەفەر تۆپەکە هەڵدانی لا بۆ یانەی بازیان یانە یارزانان یانەی بازیان پەلەیان نییە لە یاریکردن بەهۆیەوەی لە پێشن بە ڕێژەی یاریزان زیاترن گۆڕانکاریە شتر بۆ. گۆڕانکاریەشتر بۆ یانەی بازیان، یاریزان یادگار دێتە دەرەوە و یاریزان ڕەهێل بەختیار دێتە نێو یاریگا. بەڵێ یاریەکان بەرەو کۆتایی دەچێت و ئەنجامەکان لە بەرژەوەندی خانەقین و ڕانیە و بازیانە. ڕکابەریەکە لە کۆتا هەفتەکان یەکجار بەهێز دەبێ بەهۆی ئەوەی کەوا یانەی چوارقوڕنە و خانەقین خاڵەکانیان بۆ 32 خاڵ بەرز دەکەنەوە، هەردوو یانە خاڵەکانیان دەبێتە 32 خاڵ و یانەی ڕانیەش بەڵێ یانەی ڕانیەش دەبێتە خاوەنی 31 خاڵ و بازیانیش دەبێتە خاوەنی 30 خاڵ، کەواتە هەر چواریانە تەنها دوو خاڵیان نێوان دەبێتن، چوارقوڕنە و خانەقین 32 خاڵ و ڕانیە 31 خاڵ و بازیان 30 خاڵ. دوو هەفتەی داهاتوو دوو هەفتەی یەکجار بەهێز دەبێ، یەک یانە دەگاتە نایاب، چوار یانە ڕکابەری دەکات، ڕافع خەڵەف تۆپەکەی لایە، ڕافع دەچێتە نێو هێڵی سزا، بەڵام لێدانی گۆشە، مستەفا ئەمین تۆپەکە دوور دەخاتەوە، تۆپ لێدانی گۆشەیە بۆ یانەی بازیان، کۆتا خولەکە، دەتوانین بڵێین یاریەکە تەواو لە کۆتایی نزیک دەبێتەوە. بەڵێ. بەڵێ لێدانی گۆشەکە جێبەجێ کرا، بەڵام یاریزانانی بازیان تۆپەکە دوا دەخەن، بۆیە لێدانی فاوڵ بۆ چوار قوڕنە، بەڵام تەنها چرکە لە یاریەکە ماوە. یاریەکە بەرەو کۆتایی دەچێت، تەنها یاری خانەقین و هەڵەبجە تەواو بووە تاوەکو ئێستا. شوتێکی بەڵ چوار قڕناسۆ، گۆڵ، گۆڵی سێیەم بۆ یانەی چوارقوڕنە، گۆڵی سێیەم لە کۆتا سات، کۆتا هێرشی یاریەکە، چوارقوڕنە گۆڵی یەکسانی تۆمار دەکات. ئەمەی دەبینین گۆڵی سێیەم یانەی چوارقوڕنەیە و خۆشی دەربڕینی هاندەرانیەتی. بازیان نەیتوانی تەنها پێنج خولەک خۆی ڕابگرێت لەسەر سەرکەوتن، لەگەڵ چوارقوڕنە بە 10 یاریزانەوە یاری دەکات، بەڵام گۆڵی یەکسانی بە شێوازێکی جوان بە لێدانێکی سەر تۆپ بەرستون کەوت و دواتر بۆ نێو گۆڵ، گۆڵی سێم و یەکسانی. پێشبینی دەکەم ڕاستەوخۆ ناوبژیوان کۆتایی بە یاریەکە بێنێت، چونکە کاتی ئاسایی و کاتی زیادکراو تەواو بووە. کۆتا دەرفەت، کۆتا هێرش بۆ یانەی بازیان. ناوبژیوان بزانین فیکەی کۆتایی لێدەدات یاخود لێدانی گۆشە. فیکەی کۆتایی یاریەکە، یاریەکە بە یەکسانی بە سێ گۆڵ بۆ هەردوو یانە بە کۆتا هات. یاریەکە بە سێ گۆڵ بە یەکسانی بۆ هەردوو یانە بە کۆتا هات. گۆڵەکەی یانەی کاپتن چیتان هەیە لە سەیاریەکە؟ یاریەکی دەتوانین بڵێین پڕ ڕکابەری بوو، ئێستا ئێوە یەکسان بوون، یانەکانی ڕکابەرتان سەرکەوتنیان بەدەستهێنا، پێتان وایە لە دوو یاری حەقەتەن داهاتوو ئەرکتان قورس دەبێت؟ حەقەتەن ئەمە دوو یاری زۆر سەعب و قورسمان ماوە بەڕاستی. ئەو دوو یاریە یعنی داهاتووی مێگلای دەکاتەوە ئا لە پلەیەکی نیان لە نابن. ئەم یارێش یارێکی قورس بوو، چونکە هاتبوو دەری یاریگای خۆمان کە لەناو هاندارانی خۆماندا با بەڕاستی دەمانتوانی بە ئاسانی سێ خاڵەکە بەدەست بێنین، بەڵام دووریمان لە هاندەر و ئەو هاندەرە بێشومارێک کە بۆ خۆتان بینیوە لە یاریەکانی ڕابردوو دوور بووین لەوانە، تقریبا بەبێ هاندەر بوو، یعنی ڕوئەتێکی وا نەبوو بۆ ئێمە. هۆکاری یەکسانبوونەکەشمان تەنها ئەوە بوو کە لە هاندەر دوور بووین. ئەگەر لەناو هاندەری خۆمان باینە بە دڵنیایەوە دەمانتوانی بە جیاوازی دوو گۆڵ بۆ سێ گۆڵ کۆتایی بە یاریەکە بێنین. ئینشەڵا پشتیوان بەخوای گەورە بتوانین لە یاریەکە دوو یاری داهاتوو فەوز بکەین و بگەینە ممتازی کوردستان ئینشەڵا. چوارقوڕنە بە 10 یاریزانەوە لە کۆتا ساتەکانی یاریکە چیتە بوو لەسەر یاریەکە؟ دەتوانین بڵێین هیوای گەیشتنتان بە نایاب کەمتر بووە؟ پێشەکی زۆر زۆر سپاستان ئەکەم بە حەقیقەت یعنی هەمومان بە جەنابتانەوە یاریەکەتان بینی ئامادە یاریەکە بوون، یاریەکی کراوە بوو، یاریە بوو پڕ لە تام و چێژ، شەش گۆڵی تێکرا. ڕاستە تەعادل ئێمەی بڵین هەنێک دوور کردەوە، ئەو حالەی تەردەش کە بوو 5 خولەکی ئاخیر تەردەکە ڕوویدا، بەڵام ینی وەرشی بازیانتان بینی. بە حەقیقەت یعنی ئێمە تۆپانێ جوان دەکەین، یعنی بە حقیقت بە ڕۆحێکی وەرزشیمان دەمانەوێ وەرزشی کوردستان بەرەو پێش بین، هەوڵ دەدەین دایما. هەوڵی ئەوەم وەک دارا محەممەد کە وەرزشی کوردستان دایم بەرەو پێش بڕە. بە حقیقەتش ئەو یاریە لە یاریگای فرانسۆ حەریری و وا دەکاتێ یاریگای چوارقوڕنە، ڕاستە ئێمە دوو خاڵمان لە دەستدا، دەمانتوانی، بەڵام جێمی یەکەم ئاسمان باش نەبوو، وەک پێویست نەبوو، یاریزانەکانم نەختێ ماندووبوونیان پێوە دیار بێت. جێمی دووەم توانیمان کۆنترۆلی یاریگا بکەین، بە شێوازێکی جوان تۆپ بسڕین لە یاریگا تا توانیمان گۆڵی یەکسان بوون و گۆڵی سێمش بکەین. خۆتان بینتان لە دوا ساتەکان. با ئەمەش تۆپێنە، تۆپێنە شەر حالی وایە، تەعادلی تایە، خەسارەی تایە، ئینسان دەبێت بۆ شتانە قەناعەتی بێت. دەستخۆشیتان لێ دەکەم و سوپاسی ئەو برایانە دەکەم کە ئامادە بوون لە یاریەکە.